دوای سردانەکە ڕۆژی پێنجشەمەی سەرۆک وەزیران مەسرور بارزانی بۆ بازاری قەیسەری شاری هەولێر بڕیار درا کە هاوکاری بەسەر سەرجەم زیان لێکەوتوانی بازارەکە دابەش بکرێت. ئەمڕۆ ئێوارە ئەم هاوکاریانە دابەش کرا. لەم بارەوە زیاتر قسە دەکەم لەگەڵ میوانەکەم بەڕێز نەبەز عەبدولحەمید قایمەقامی قەزای ناوەندی هەولێر لە هەولێرەوە لەگەڵ ما. جەنابی قایمەقام، سپاس کە لەگەڵ کوردستان 24 پرۆسەی هاوکاریەکەم ڕۆدەستی پێکردووە. ئەمە هاوکاریە نەک قەرە بوو، ئەکرێت وردەکاری زیاتر سەبارەت بە جۆری هاوکاریەکەمان پێ بڵێ. بله، وادتان باش. خۆتان ئاگادارن کە لە مانجی پێنج ئەو کردارە تیرۆریستی ئەنجام درا لەلایەن ئەو تیرۆریستانەی کە هەڵسان بە سوتاندنی بازاری لەنگە و بازاری قەیسەری. ڕێزدار سەرۆکی ئەنجومەنی وەزیران ڕۆژی دواتر سەردانی بازارەکەی کرد لە نزیکەوە لەگەڵ ئەو کەسانەی کە زیانیان پێکەوتووە، لەگەڵ کاسبکاران قسەی کرد و بەڵێنی پێدان کە ئەگەر ئەو کارە کارێکی تیرۆریستی بی بکەرانی ئاشکرا بکرێن، هەروەها حکوومەت ئەوەی لە توانای دابی ئەنجامی دەدا چلا نۆژەنکردنەوەی بازارەکە یاخود هاوکاریکردنی ئەو کەسانی کە زیانیان پێگەیشتووە. لایەنە پەیوەندارەکانی هەموو ڕاستپاڕ بۆ ئەوەی لێکۆڵینەوەی ورد بکرێت لە هۆیەکانی ئەو ڕووداوە، هەروەها دەست بە نۆژەنکردنەوە بکرێتن لە ڕێگای ئەو تیم و لژنانی کە پێکهێنرا لە پارێزگاوە، دەرخستەی پێویستی بۆ ئامادەکراوە بەرزکراوە بۆ ئەنجومەنی وەزیران ڕەزامەندی لەسەردرا بڕی 5,300,000,000 دیناری بۆ تەرخان کرا کەوا دەست بە نۆژەنکردنەوەی ئەو بازاڕە بکرێت، ئەو بەشەی کە سوتاب و هەروەها بەشێکی تریش کە پێشووتر لە قۆناغەکانی نۆژەنکردنەوەی ئەو بازاڕە دەستی نۆژەنکردنەوەی نەگەیشت بێ ئێستا وا نۆژەن دەکرێتەوە کە قەیسەری کۆنی پێدرێن. لە ڕێگای دوو کۆمپانیاوە ئێستا نۆژەنکردنەوە بە خێرایی دەغواتن، ئێمە بەدواداچوون و یاخود چاودێری پرۆسە دەکەین بەبەردەوام. هەروەها ڕێزدار سەرۆکی حکوومەت ڕۆژی پێنجشەمەی ڕابردوو و خۆی سەردانی پرۆژەی نۆژەنکردنەوەکەی کرد، بازارەکەی کرد، لەگەڵ کاسبکاران گفتوگۆی کرد، لەگەڵ تیمی سەرپەرشتیاری نۆژەنکردنەوەی بازارەکە گفتوگۆی کرد بۆ ئەوەی دڵنیابیتن لە چۆنیەتی بەڕێوەچوونی پرۆسەکە. هەروەها باسی هاوکاریکردنی ئەو زەرەر و زیانانی کرد کەوە ئەو کاسبکارانە پێیانگەیشتووە. لەبەرەوەی خۆتان دەزان بابەتی قەرەبووکردنەوە بابەتێکە، بابەتێکی یاساییە، پێویستی بە ڕێو شوێنێکی تایبەت هەیە. بەڵام ئەوەی ئێستا ئەو پرۆسەیە کە لە ساعت کاژمێر 7ەوە دەستی پێکرد لە دیوانی پارێزگا ئێستا ژوا بەردەوامە. هاوکاری کردنە، هاوکاری حکوومەتە بۆ ئەو کەسانی کەوە زەرەر و زیانیان پێگەیشتووە. بڕی هاوکاریەکان چەندە بەڕێز نەبەز و چۆن دابەش دەکرێت سەرجەم ئەو کەسانی زیانیان بڕەکەی؟ بەڵێ، 182 کەسن کە هاوکاری دەکرێن، بەڵام ژمارەی شوێنەکانیان یاخود دوکان و کۆگاکانیان زیاترە، بەڵام خەڵکەیە کە دوو شوێن سێ شوێنی هەبووە. ئەو 182 کەسە بە بڕی 2,000,000 دینار تاکو 20,000,000 دینار هاوکاری دەکرێن. تەسنیف کرایە لۆ پێنج زۆر، 2,000,000، 5,000,000، 10,000,000، 15,000,000، 20,000,000 هەیە بە پێی ئەو زەرەر و زیانەی کە پێیگەیشتووە لە ڕێگای ئەو لژنەی کە دوای ڕووداوەکە ئەو لژنەی کە پێکهێنرا لۆ خەملاندنی زەرەر و زیانەکان، هەروەها ئەو خەملاندنە بەپێی ئەو زەرەر و زیانانە بوو کە تەسبیت کرا بەپێی کۆنووسەکان و بەرزکراوە ڕەزامەندی لەسەردرا. ئێستا وەکو باسم کرد پرۆسەکە دەستی پێکردووە، هەموو ئەو کەسانە هاوڵاتیان کاسبکاران ئامادە بوون لە هۆڵی پارێزگا، بەڕێز پارێزگا وتەیەکی پێشکەش کردن. هەروەها پیرۆزبایی لەو خەڵکە کرا کەوە ئەو هاوکاریە دەکرێن. بابەتی قەرەبووکردنەوەش وەکو باسم کرد بابەتێکی یاساییە، ئەمە ناتوانین ناوی لێ بنێن قەرەبوو. هەروەها بابەتی نۆژەنکردنەوەکە ئێستا دەتوان لێم نزیکەی 150 کارەکان تەواو بووە کە ساڵێکی بۆ دانرا بوو کەوا ماوەی دیاریکراو بوو کەوا قەرەبووەکە تەواوبی یاخود نۆژەنکردنەوەکە تەواوبیتن. بەڵام لەبەر ئەوەی کە پەلە دەکرێتن بۆ ئەوەی ئەو کاسبکارانە بە زووترین کات بگەڕێنەوە سەرکار و کەسابەتی خۆیان کەوا کەم بکرێتەوە لە زەرەر و زیانەکانیان، ئەو کارە زۆر زووتر لە ساڵێک تەواو دەبیتن. ئێستا بە دوو چەند شەفتێکی جیاواز لە ڕێگای ئەو دوو کۆمپانیا و کارەکان بەردەوامی هەیە.
طبعا زور شوين هي كا جيشتي تقوناغي كوتايش دا والله مملوكو باسم كر بكوي جيشتي سطا فنزا تقريبا بابتي روجان كرنا وكي طاوة وش طبعا زي جاي دلخوشي هاولاتيان بو اما روجانا سردانيان داكين بدواداتونيان بو داكين هاولاتيان هرقلي يشان هبيتن هرتيبين يشان هبي لقل تيما هنريا كان كبكات وبو بابتا او تيبينيانيان ورد جيري وششكانيان تسار سر دکریت. باشه برز نباز. ام پروسه با بازارشون کانی دیکش کلمه کانی را بر دو دهر باهی اگر کوت نظر روزیانیان بر کوتو بونمون لنجو بازار کانی دیگه بر دوام دبیت آوانه کی دست بده کات؟ آیا بابتی کیلم جوره هیا؟ اکید مال همو بون کان دار رامانگیان با هر وار راس برده کانی سر وزیرانش او با کوا حکومت دبي اويل دستي بانزامي بدا بو كم كرنوي زرر زياني هاولاتيان بو اوي هاوكاري هاولاتيان كاتن زبابتي هاوكاري كان زورا وزورا تنها هر اوان يكا او براباري بيان دادريتن دبخشرين لا باجي صالي 2023 برجي سطا بيست بنزا برجي سطا صد لا باجي صالي 2024 دبخشرين هر وها او رسوماتاني كلا سريانا سبارت با زبل و خاشاک و رسوماتی تابلو و آن هموی هاوکاری دکرین و دبخشرین و همو جور هاوکاری دکرین آسانکاری طواوی هم با دکریتن ل شاروانیکان لفرمانگکانی تری پیوندار با اوی کارکانیان رایی بکریتن هر وها او بلگنامانی که ونیان کرد با بدر لرین ما یکانی هی وکو مولتکانی شوفیری وکو بابلن او بلگنامانی که تایبت باو کسانه بخوایانا آنه هموی هاوکاری طواویان باو کراوا بازارکانی تریش سبارد با پرسیارکت ما بازاری لنگش توشی او روداو باو توشی او کاری تیرورستی باو که سوتندرا بلام او زیاتر لزاره باو بازار سوتندرا اکید پلان و برنامه حکومتش هی باو اوی که هاوکاری اوانش بکریتن که وکو کاسبکاری او شاری که ضرر زیانیان پیگیش دوا هر لسر تاوج را گیند را ویم استان نگولین اما لقناغی چین که وکو کرسته چی بانگ شب و هل بجاردن بکر بین نخیر اما کاتی رودا و کانی جگر لارشیفکانی خوشتان داری بینین اما همو لیدوانکان همو اوانی که لیانی پیوندار بوینا همو اوانی که ارچی فرمیان هبو کلیدوانیان داو باسیان لوا کردو کوا هاوکاری طواوی او کسانه دکری که وازدار روزیانی هم پیدا کردن هر وها راست پردازو رن ما یکانی سری خوشمان او با که وها و کاری بکرین بوی میاست کاتا کی که گشتی تا او کاتو بازاری لنجش به همان شوا همان ها و کاری دکرین و کار کانی نوجن کردن وی بازاری لنجش معایق تاب و که با باشترین شوا نوجن کرده و هر وها بازار کاری خرده لریگایی مکانی شاروانی بابتی کار با و بابتی بابلین رخس نوی بازار کن همه انجام داره و به هاوکاری کسب کردن که تی مکانی شهروانی روزانش که او کردن انجام دادن لبرجوندی او کسب کردنه و اوی که و خوان خواسته لعنت داد دوبن لوزور رو دوانه خود هر رو دوچه آگرچه که تو اگر هر بازار ناریشه چپی و دیار بیتن رج نخرابی تو آگرکه زیادتر تشن دکه رو دوانه گورتر دبیتن کنترل کردنی زحمت تر دبی و میاستا لروی رخس نوی بازار کانیش طبعا مرتش او کردنی کار کردنی کسب کاران با روزانه که کار کنیان لی دکن آوانه هموی کار کنیان طاو و بازاری لنجه تیرا و بازاری شیخ الله بازاری قیصری بازاری کوران استا به شواز خوی در دخاتن کل برجوندی کسب کارانه انزل برجوندی اولاتیان ده. زور باشه. برای نبز عبدالحمید قائم مقامی قضای نواندی هولیر زور سپاس لگل کردستان بیست و چهار بود.